بنای خوای گەورە خوین کارین خوشە زۆر بکاتتان باش. بەشی دووەم لەوانەیە نوێیە بەیەکترە گەینە لە بابەتی هاوسەنگ بوون. بابەتی هاوسەنگ بوون بابەتێکی گرنگە ساڵانە کە پرسیاری تایەتەوە. مەرجەکانی هاوسەنگ بوونیش کرێت بە دوو مەرجی سەرەکیەوە کە ئەوانیش بریتین لە مەرجی یەکەم بۆ هاوسەنگی جێگۆڕ و مەرجی دووەم بۆ هاوسەنگی بەخۆر، کە ئەوانیش خۆیانە بینیوە مەرجەکانیش بریتین لە بۆ هاوسەنگی جێگۆڕ پێویستە بەرەنجامی ئەو هێزانەی کار لە تەنەکە دەکەن یەکسان بێت بە سفر، وە لە بەرامبەریشە بۆ هاوسەنگبوونی بەخول یانی بۆ ئەوەی تەنێک هاوسەنگبوونی بەخول بەدی بێت لەسەری بەرەنجامی ئەو زەبرانەی کە کار لە تەنەکەکەن پێویستە یەکسان بێت بە سفر. ئەتوانین ئەمە ڕوونکێنەوە لە چەند خاڵێکە. خاڵی یەکەم بە نسبەتی هاوسەنگی جێگۆڕەوە ئەگەر تەنێک بە خێرایەکی نەگۆڕ بڕوات یان وەستاو بێت، ئەوە ئەتوانین بڵێن کە بەرەنجامی ئەو هێزانەی کاری تێدەکەن یەکسانە بە سفر و تاودانی تەنەکەش یەکسانە بە سفر. حاڵێکی تر کار لەسەر بابەتی هاوسەنگی، ئەگەر تەنێک بە گۆشە خێراییەکی نەگۆڕ بخولێتەوە، واتە ئۆمێگان نەگۆڕ بێت یان نەخولێتەوە، وەستا بێت وەکو پانکێک بە سەقفێکەوە کوژا بێتەوە، ئەوە بەرەنجامی ئەو زەبرانەی کە کاری تێدەکەن یەکسانە بە سفر. بەرەنجامی ئەو زەبرانەی کە کاری تێدەکەن یەکسانە بە سفر و گۆشە تاودانی تەنەکەش سفرە بێت. واتە لەم تەنەشە ئەتوانین بڵین کە هاوسەنگی بەخول هاتووەتە دی ئەگەر ئەم دوو مەرجەی تێبوو. ئەتوانین لێرە لە ئەمان ڕوو کردێتەوە لەم هێڵکاریەیە هاوسەنگی تەواومان ڕوو کردێتەوە کە ئەویش خۆی بینیتۆ لە هاوسەنگی جێگۆڕ و هاوسەنگی بەخول. وتمان بۆ هاوسەنگی جێگۆڕ پێویستە بەرەنجامی هێزەکان لەسەر تەنەکە سفر بێ، و بۆ هاوسەنگی بەخول وتمان پێویستە بەرەنجامی زەبرەکان لەسەر تەنەکە یەکسان بێ بە سفر. چکاتێک بەرەنجامی هێزەکان لەسەر تەنێک ئەکاتە سفر دوو حاڵەتی هەیە. یەکەم ئەگەر تەنەکە وەستەنێکی وەستاو بوو، بۆ نمونە ئۆتۆمبیلێک لە لێواری جادێک یان پاسکیلێک لە لێواری جادێک وەستێنراوە، یان بە خێراییەکی نەگۆڕ دەجووێت، واتە خێراییەکی گۆڕانی بەسەرە نایە، ڤی بڕێکی نەگۆڕە. ئەوە لەم دوو حاڵەتەیە تاودانی تەنەکە یەکسانە بە سفر، ئەگەر تاودانیش سفر بوو ئەڵین بەرەنجامی هێزەکان کە کاری لە تەنەکە کردووە یەکسانە بە سفر و بە تەنێکی هاوسەنگی دائانین. لە بەرامبەرە بۆ هاوسەنگی بەخول، بۆ ئەوەی تەنێکیش کە هاوسەنگی بەخول تیایە جێبەجێ بێت، پێویستە بەرەنجامی زەبرەکان لەسەری یەکسان بێت بە سفر، و کاتێکیش بەرەنجامی زەبرەکان لەسەری سفرە بێت، کاتێک ئەگەر تەنەکە نەخولێتەوە یعنی وەستاو بێت، ئەو کاتە ئۆمێگا یەکسانە بە سفر، کاتێک ئۆمێگاش سفر بێت گۆشە تاودانەکەی سفرە، و لە بەرامبەریشە بەرەنجامی زەبرەکان لەسەری یەکسانە بە سفر. یان تەنەکە بە گۆشە خێراییەکی نەگۆڕ دەخولێتەوە، ئۆمێگا یەکسانە بە بڕێکی نەگۆڕ و ئەلفاش یەکسانە بێ بە سفر، کاتێک ئەلفاش یەکسان بە سفر ئەو کاتە بەرەنجامی زەبرەکان لەسەر تەنەکە سفرە و هاوسەنگی بەخول بەدی بێت لەسەر تەنەکە. حاڵەتێکی تر هەر لەسەر بابەتی هاوسەنگ بوون، ئەگەر ئەو تەنەی کە ئێمە هەمانە، بۆ نمونە تەنێک بێت لەسەر ڕوویەکی لێش خلۆر بێتەوە، بەم شێوازە بۆ نمونە ئەم تۆپی باسکەیە کە ئەوە لێرەیە خلۆرە بێتەوە، ئەوە لەم حاڵەتەیە تۆپەکەی ئێمە کاتێککە لەسەر ڕۆلێژەکە جوڵێت هەم جوڵەی بەخولی هەیە و هەم جوڵەی بەهێڵی هەیە، واتە هەم جوڵەی جێگۆڕی هەیە و هەم جوڵەی بەخولی هەیە. و ئەگەر خلیسکایە خوارەوە یعنی تۆپەکە لەو کاتێک کە یێتە خوارەوە نەخولێتەوە بخلیسکێتە خوارەوە، ئەو کاتە گۆشە خێراییەکە یەکسانە بێ بە سفر، ئەوە تەنها جوڵەی بەهێڵی هەیە لەو حاڵەتەی کە ڕووەکە سافە و بەخلیسکاندن دێتە خوارەوە، ئەو کاتە ئەڵێن تەنەکە تەنها جوڵەی بەهێڵی هەیە و گۆشە خێراییەکەی سفرە، ئەتوانین بڵێین مەرجی هاوسەنگی بەخول لەسەر تەنەکە بەدی دێت. خاڵێکی تر حاڵەتێکی ترمان هەیە، ئەگەر تەنەکە تەنها جوڵەی بەخولی هەبوو وەکو پانکەیەکی خولاوە کاتێک لە بە سەقفێکەوە جێگیر کراوە کە توانای جوڵەی نییە یعنی شوێنەکەی ناگۆڕێت جێگۆڕ نییە و بابڵێن جوڵەکەی، ئەوە تەنها گۆشە خێراییەکی هەیە کە دەخولێتەوە بە دەوری تەوەرەکەی. لێرەیە خێرایی بەهێڵی پانکەکە سفرە و مەرجی یەکەمی هاوسەنگ بوون لەسەری بەدی دێت، و جوڵەی جێگۆڕی نییە تەنەکە شوێنەکەی خۆی ناگۆڕێت. ئەمە دوو حاڵەتن کە لەبەسەر بابەتی هاوسەنگ بوون ئەتوانین بۆ شێوازە ڕوونیان کێنەوە. خاڵێکی تر بابەتێکی تر تەنە بە نسبەتی تەنە هاوێژراوەکانەوە، ئەگەر ئەو تەنەی کە ئێمە هاوێژین هاوێژراوەکان وەکو لە پۆلی 11 خوێنوتانە دەزانن کە سێ جۆری هاوێژراوەکانمان هەیە. یەکیان سەربەستکەوتنە خوارەوەیە، یەکێکی تریان هاویشتنە بەرەو سەرەوە بە گۆشەی 90 پلە، یەکێکی تریشان بە گۆشەیەکی دیاریکراو کە هاوێژراوەکە بە هاوێژین.
لە هەر یەکێک لەم سێ حاڵەتەیە ئەگەر لە کاتی هاویشتن تەنەکە نەخولایەوە بۆ نام تۆپێکی ئێمە هەمانە نەخولایەوە هەر تەنها جوڵەیەکی جێگۆڕی هەبوو، مەسەن لێراکەوێتە خوارە و لێرە چێتە سەر و جارێکترێتەوە بۆ خوارە بەبێ ئەوەی بخولێتەوە، ئەوە تەنها هاوسەنگی بە خولی هەیە تۆپەکە، چونکە گۆشە خێراییەکەی سفرە وە گۆشە تاودارەکە یەکسانە بە سفر لە مەشەوە بەرەنجامی زەبرەکان لەسەر ئەم تەنە سفرەوێ. بەڵام بەهۆی بەردەوام گۆڕانی ئاراستەی خێرایی وەکو ئەبینن بەردەوام ئاراستەی خێرایی هاوێژراوەکان گۆڕانی بەسەرایەوە بڕەکەی ئەگۆڕێ لە مایانە بۆ نمونەکەێت بە خوارەوە بوردە وردە خێراکەی زیاد دەکات، بۆیە ناتوانین بڵین بە نسبەتی هاوێژراوەکانەوە کە بەرەنجامی هێزەکان لەسەری ئەکاتە سفر و ناشتوانین بڵین کە هاوسەنگیەکی جێگۆڕ بەدی دێت بە نسبەتی ئەو هاوێژراوانەی کە لە پۆلی یانزەیە هەر سێ جۆرەکەی کە باسمان کرد. لە شیکاری پرسیارەکانی هاوسەنگ بوونە پێویستە ڕەچاوی کۆمەڵی خاڵکەنێکیان وێنەیە کێشین بووە پرسیارەکەمان، و ئەو هێزانێکی ئێمە هەمانە بزانین چ هێزێک لەسەر تەوەری ئەکسە و چ هێزێک بە ئاراستەی تەوەری وایە. هەر هێزێکی لاریشمان هەبوو شیتەڵ یانەکەین بۆ دوو پێکێنەر، پێکێنەرێک یانەخێنە سەر تەوەری ئەکس، پێکێنەری دووەم ئەخێنە سەر تەوەری وای، و بە هەمان شێوە ئەو هێزانەی کە ئێمە لە کتێبەکەی ئێمە زیاتر بەکار هاتوون خۆی بینێتەوە لەم هێزانەیە، ئەوانیش بریتین لە FG کێشی تەنەکان بۆ خوارەوە کاردانەوە R کرژی پەت FT. بەم شێوازە بۆ نەگەر وەکو پرسیاری ڕاهێنانەکە پرسیارێکمان هەیە کە ئێستا شیکاریشی ئەەکەین، کێشی ئەم پردە لە ناوەڕاستە وێنەمان کێشاوە بۆ خوارە، کێشی ئەم ئۆتۆمبیلە دیقەت بن بۆ خوارەوەی بنان کێش ئەم دوانە هەردووکیان کێشن FG. کاردانەوەی پردەکە با بڵێن ئەم پردە ئێمە لەسەر دوو ڕاگردامانە، لەسەر دوو پایە دامان ناوە، کاردانەوەی ڕاگرەکان بۆ سەرەوە R1 و R2مان ناوناوە، کارڕستەکان ێن بەرەو سەرەوەیە. حاڵەتێکی تر لە میتریانە لەو حێکمانەیە کرێکارێک شوشە پاکردنەوە لەسەری وەستاوە بە دوو پەت ئاوا شاوڵی هەڵواسراوە بە بنمیچێکەوە، مەسەلەن ئەم هێزی کرژیانی کە من وێنی کێشاو هێزە کرژەکان دیقەت بەر ئاڕاستەکانیان بۆ سەرەوە هەردووکیان FT1 FT2 کێشی کەسەکە بۆ خوارەوە، کێشی لەوحەکە بۆ خوارەوە. ئەگەر لە پرسیارێکا وتی لەوحەکە سووکە و کێشەکەی فەرامۆش بکە، ئەو کاتە ئێمە ئەتوانین لە پرسیار لە شیکاری پرسیارەکەی حساب بۆ کێشی لەوحەکە نەکەین. بەڵام ئەگەر کێشی لەوحەکەی یابوونی ئەو کاتە لە ناوەڕاستە وێنەی کێشین، ئەگەر لەوحێکی هاوچەشن بوو عادەتەن لە پرسیارەکان یەمیشە لەوحەکانی کە بەکارێنرێن لەوحێکی هاوچەشنن. پاش وێنە کێشان و شیتەڵکردنی هێزەکان ئێستا کاتی ئەوەیە کە دوومەرجەکەی هاوسەنگبوون بەسەر پرسیارەکەمانە جێبەجێ بکەین. مەرجەکانیش مەرجی یەکەم وتمان هاوسەنگی جێگۆڕە کە پێویستە بەرەنجامی هێزەکان لەسەر تەوەری ئێکس یەکسان بێ بە سفر و بەرەنجامی هێزەکان لەسەر تەوەری وای یەکسان بێ بە سفر لە پرسیارەکەیە. یان ئەشتوانین بە شێوازێک تر دەری ببڕین، بۆ نمونە ئەو هێزانەی کە ئەکەونە سەر تەوەری ئێکس لە وێنە کێشانەکەمانە ئەڵین ئەو هێزانەی کە لەسەر تەوەری بۆ نمونە بۆ لای ڕاستن، ئەم ئاراستەمان بەرەو لای ڕاست کێشاوە، یەکسانن بەو هێزانەی بەرەنجامی ئەو هێزانەی کە ئاراستەکەیان بەرەو لای چەپن. بەم دوو شێوازە کەمێکیان بڵێ ڕاستە و بەرەنجامی هێزەکانیش لەسەر تەوەری وای ئەو هێزانەی کەوتونەتە سەر تەوەری وای، عادەتەن FG-ەکان ئەکەونە سەر تەوەری وای کە هێزی کرژی بەت بۆ سەرەوەیە. لێرەیە بەرەنجامی هێزەکانیش پێویستە لەسەر تەوەری وایش یەکسان بن بە سفر وەکو مەرجی یەکەم. ئەشتوانین بڵێن لە جیاتی ئەوەی ئەمە بنووسین بڵێن ئەو هێزانەی کە ئاراستەکانیان بۆ سەرەوەیە بەرەنجامی هەموویان یەکسانە بە بەرەنجامی ئەو هێزانەی کە ئاراستەکانیان بۆ خوارەوە. ئیتر ئەگەر چەند هێز هەبوو بۆ سەرەوە هەموان لێرە ئەنووسیت و چەند هێز بەرەو خوارەوە هەبوو لە لای دەستە ڕاستی هاوکێشەکە تا ئەینووسیت. بۆ جێبەجێکردنی مەرجی دووەم لە هاوسەنگیە پێویستمان بەوەیە سەرەتا خاڵێک دیاری بکەین بۆ تەوەری خولانەوە، وا باشترە خاڵەکە شوێنی هێزێکی نەزانراو بێت بۆ ئەوەی یەکێک لە نەزانراوەکانی هاوکێشەکەمان لە کۆڵ بێتەوە بتوانین نەزانراوەکانی تر بە ئاسانی بدۆزینەوە. و ئەوەش بزانە کە بەجێهێنانی مەرجی هاوسەنگی خولانەوە لەسەر هەڵبژاردنی تەوەری خولانەوە بەند نییە، واتە ئەو تەنەی کە ئێمە هەمانە ئەگەر لەوحێکی هاوسەنگ بێت یان پردێکی هاوسەنگ بێت ئەوە ئێمە تەوەری خولانەوە بخەینە هەر خاڵێکەوە لای ڕاست لای چەپ ناوەڕاست هەر شوێنێکەوە ئەوە هەر بە هاوسەنگی ئەمێنێتەوە، واتە تەنەکە هاوسەنگی تایە جێبەجێ بووە و بۆیە دیاریکردنی خاڵەکە
کاریگەری نابێت لەسەر ئەوەی هاوسەنگ بێت یان نا، بەڵام ئەوەی کە گۆڕانی بەسەرایەت بریتیە لە باسکی خولانەوەی هەر هێزێک کە ئێمە بۆ دۆزینەوەی بەرەنجامی زەبرەکان لەسەر تەنەکە کە ئەکاتە سەفر، پێویستمان بەوە دەبێت کە باسکی خولانەوەی هەر هێزێک دیاری بکەین. و کەواتە دوای دیاریکردنی تەوەری خولانەوە باسکی هەر هێزێک دیاری ئەەکەین بۆی بزانین باسکی خولانەوەکان دووریەکانیان چەنەکە لە تەوەری خولانەوە، پاشانیش مەرجەکە جێبەجێکن کە بریتە لە بەرەنجامی زەبرەکان یەکسانە بە سەفر، یان بەمانەیەکی تر ئەو زەبرانەی کە ئێمە بە ئاراستەی میلی کاتژمێر هەمانە یەکسانە بۆ زەبرانەی کە بە پێچەوانەی میلی کاتژمێرەوەن. ئاسایی ئەمە لەم بەرلیان لەو بەر بنووسیت هەر هەمان مانای هەیە و یەکسانن وەکو لە یاساکایە دیارە. یەکەم لە ڕاهێنانی دوو بۆ باوە دەست پێ بکەین پرسیارێکشی کارکەین لەسەر بابەتی هاوسەنگ بوون، ئەویش پێمان دەڵێت بەم شێوازە پردێکمانێت درێژەکەی 20 مترە، ئەمە پردەکەی لەمسەر بۆ ئەوسەر وێنەی کێشین 20 مەتر دقەت بەندرای نووسیمانە، وە کێشەکەی 4.00 لێکدانی دەتوان 5 نیوتە، کێش هەمیشەوتمان لە ناوەڕاستە وێنەیە کێشین لەسەر دوو ڕاگیر جێگیر کراوە کە هەر یەکەیان 3 مەتر لە سەرەکانیەوە دوورە، واتە لەسەر دوو پایە دامان ناوە، ئەمە پایی یەکەم، ئەمە دووەم، 3 مەتر لە سەرەکانی پردەکەەوە دوورە، ئەمە 3 مەترینە ئەملاوە پایەک دانین، لێرەشەوە 3 مەترینە ئەملاوە و پایەیەکی تردانین یان خاڵێکی ڕاگردانین کە پردەکەی لەسەردانراوە. ئەگەر ئۆتۆمبیلێکە کێشەکە 1.96 لێکدانی دەتوان 4 نیوتن بێت لە دووری 8 مەتر لە سەرێکی پردەکەەوە بوەستێنرێت، واتە ئۆتۆمبیلێک بەسەر ئەم پردەیە تێپەڕە بێت، خاڵەکەی لەو کاتێک کە هاوسەنگمون لە پرسەر پردەکە ڕوویاوە لەکوێیە 8 مەتر لە سەرێکەوە دوورە، واتە ئەم سەری پردە هەتا ئێرە 8 مەترە، وەکو لەم هێڵکاریە سەوزەیە ئەیبینن وێنەمان کێشەوە 8 مەتر، ئێمە هێنامان لای چەپادامانەوە، ئاسایی لاانە لە مەنزەمەکەی تۆە لە لای ڕاستەوە دای نابێت. هیچ کاریگەرێک لەسەر بابەتی هاوسەنگونەکە دروست ناکە، بەڵام ئاگا لەوێ لە شیکاری پرسیارەکە گۆڕانێک لە بڕی ئەم ئاڕێک و ئاردووە کە داوای لێکردنی میدۆزینەوە بەسەر یا بەسەر هەرێکیانێت گۆڕانێکیان تیا ڕوو ئەدات کە ئەتوانی تۆ بە شێوازێکی تریش پرسیارەکە شیکارکە بۆ بزانی کە ئەو گۆڕانە چییە، ڕوویاوە لە هەرێکێک لە ئاڕیەک و هاردووە. وتمان کێشەکان ئاڕاستەکانیان بۆ خواروێ نەکێشین و کاردانەوەی پردەکەش بابن ئەو ڕاگرانی کە پردەکەی لەسەردانراوە بۆ سەرەوەیە ئاڕیەک ئێرەش ناوانین ئاردوو. ئەوە وێنەمان کێشاوە، هێزەکانیشمان دیاری کردووە، هیچ هێزێکمان نییە لە بابلێن لار بێت تا شیتەڵیکەین و هیچ هێزێکیشمان نییە لەسەر تەوەری ئێکس بێت، تەنها 4 هێزمانەیە، دوانیان بۆ سەرەوەن و دوانیشیان بۆ خوارەوەن. یەکەم مەرجی یەکەم جێبەجێیەکەین بەسەر پردەکەیە، ئەویش بریتیە لە بەرەنجامی هێزەکان پێویستە یەکسان بێ بە سەفر، و بەرەنجامی هێزەکان لەسەر تەوەری ئێکس یەکسانە بە سەفر، چونکە هیچ هێزێکمان نییە لەسەر تەوەری ئێکس بێت. خاڵی دووەم بەرەنجامی هێزەکان لەسەر تەوەری وایش ئەبێ یەکسان بێ بە سەفر، یعنی ئەو هێزانەی کە بۆ سەرەوەن ئاڕیەک زائیدەن ئاردوو بۆ سەرەوە لێ دەرکردنی ئەوانەی کە بۆ خوارەوەن. لێرە ساربمان بۆ داناون ناقسەن 4 لێکدانی دەتوان 5 کێشی پردەکەیە، ناقسەن 0.96 لێکدانی دەتوان 5 هوش دیسان هەر ئاراستەکەی بۆ خوارە، ئەمە خۆی دەتوان 4 ئەمە پوینتەکەمان لێرە بۆ جوڵان و بۆی بتوانین لەگەڵ ئەمە ئاراستەخۆ کۆیکەێنەوە. ئاسایش توانی هەر تۆ بۆ ژمارە دامێت کە حاسیبێت پێتوانی کورتیکەیتەوە ژمارەکان بەرە ئەو دی و هاوکێشەکە بەم شێوازەی لێە پاشان کۆشیانەکەینەوە ئەنجامەکەی ئەکاتە 4 ئاڕیەک زائیدەن ئاردوو یەکسانە بە 4.96 لێکدانی دەتوان 5، ئەمە ئیتر لێرە زیاتر ئیشتیان ناکرێ، ئەمە ناوەنیم هاوکێشەی یەکەم و دوو نەزانراوی تیایە. ئەچم یەکێک لەم نەزانراوانە ئەدۆزمەوە، پاشان ئەهێنمەوە لێرە دایانێم بۆ ئەوەی نرخی نەزانراوەکەی تر بدۆزمەوە، چونکە لەم پرسیارەیە دوو نەزانراو دراون. خاڵی دووەم مامەرجی دووەم جێبەجێیەکەین بەسەر پردەکەیە، بەڵام پێویستە وتمان ئەبێت خاڵی هاوسەنگمون دیاری بکەین لە مەرجی دووەمە. خاڵی هاوسەنگونەکەمان ئێمە دیاری کردەوە بە خاڵی ئەی کاتێک ئێرەکەین بە تەوەری خولانەوە، با بڵێن لەم مەرجی دووەمە پێویستە ئێمە باسکی هەر هێزێک بزانین چەنێکە، یعنی دووری خاڵی کاریگەری هێزەکە بۆ تەوەری خولانەوەکە کە خاڵی ئەیە ئەوێ بزانین چەنێکە. بۆ نمونە ئەم هێزەی ئۆتۆمبیلەکە ئەی چەنێک لێەوە دوورە لێرە نووسیمانە 5 مەتر دوورە، ئەمە خۆی هەمووی 8 مەتر بوو، 3 مەتری لێلا بە ئەکاتە 5 مەتر، بە نسبەتی
کێشی پردەکە کە لە ناوەڕاست وێنای کێشرێ ناوەڕاستی 20 دەیە، بەڵام تۆ 3 مترە لێرە لێ دەرکردووە. اینجا ئەم ڕاگرەمان هەیە، تەوری خولانەوەمان هەیە، بۆی ئەڵین دە مەتر سێ لێ بڕوا ئەکاتە حەوت، کاتە لێرە بۆ ئێرە حەوت مترە. پاشان ئەم خاڵی ڕاگیربوونە بۆ ئاردووش حسابەکەین، ئەم هێزە ئێرە لێرەش بۆ ئێرە هەمووی وتمان پردەکە خۆی 20 مترە، 3 مەتر لێرە ولابە ئەوە 7، 3 مەتری دریش لێرە ولابە ئەوە ئەکاتە 14، کەواتە لە ڕاگری دووەم بۆ ڕاگری یەکەم 14 مترە. بەم هێڵە سوورە وێنەمان کێشاوە و نووسیمانە لێرە. کاتێ ئێستا باسکی هێزێکە زانین لەسەر وێنەکە، ئێستا ئەتوانین بەرەنجامی زەبرەکان لەسەری بدۆزینەوە. بەڵام بزانین ئایا زەبرەکانی هەرێکێک لەمانە ئاراستەکانیان چۆن چۆنیە؟ یەکەم دانە R1 زەبرەکەی ئەکاتە سەفر. بۆچی ئەکاتە سەفر؟ چونکە دی نییە، چونکە باسکی خولانەوە خۆی ئەم هێزە بە تەوەری خولانەوەی ڕۆشتووە. پێشتر باسمان کردوان هەر هێزێک خۆی یان درێژکراوەکەی بە تەوەری خولانەوەیە بڕوات، ئەوە زەبرەکەی ئەکاتە سەفر. کاتەمە کاری بەخێرە و یەکێک لە نەزانراوەکانمان لە کۆڵ بوویەوە. ئەمەی تریان کێشی ئۆتۆمبیلەکە گردی قەت بن، ئەوێ ئەم پردە بەم ئاڕاستەی میلی کاتژمێر بسوڕێنێتەوە، بخولێنێتەوە با بڵێن، کەواتە ئەمە زەبرەکەی نێگەتیڤە. ئەمەش کێشی پردەکەش دیسان هەرێوێ بە ئاراستەی میلی کاتژمێر پردەکە بخولێنێتەوە، دیسان ئەڵێین زەبری ئەمەش نێگەتیڤە. ئەوەی ئەمێنێتەوە ئاردووە، ئاردوو ئەوێ پردەکە بە پێچەوانی میلی کاتژمێر بخولێنێتەوە بەم شێوازە، بەو شێوازە کەواتە زەبری ئەم پۆزە دیفە. بۆی ئەڵێن بەرەنجامی زەبرەکان لەسەری ئەکاتە سەفر، زەبری ئاردوو زەبر هەرێکێک لە زەبرەکانن، هەر زەبرێکە کاتە FD ساین فێتا. لێرە گۆشەکانمان چکە نەنووسیوە، چونکە هەرێکێک لەم گۆشانە 90 پلەیە، ساینی 90 هەمووتان نەزان کە ئەکاتە 1. زەبری یەکەم R1 لێکدانی سەفر، ئەمە R1 لێکدانی سەفر، چونکە زەبرەکە وتوان بە تەوەری خولانەیە ڕۆشتووە هێزەکە. R2 زەبرەکەی دیسانەویش پۆزەتیڤە، پێچەوانی میلی کاتژمێرە. R2 لێکدانی 14، زەبرەکان چوونەتە ئەو دیو 14 بریتی بوو لە باسکی خولانەوە بۆ R2. 4 لێکدانی دەتوان 5 کێشی پردەکەیە، وتمان باسکی خولانەوەکە بە نسبەتی ئەوە حەوتە کۆ. ئەمەش هێزی، ئەم هێزی کە لێرە هەمانە بریتی لە کێشی ئۆتۆمبیلەکە، لێکدانی باسکی خولانەوەکە بە نسبەتی ئەوە بریتی لە 5. ئێستا تەنها ئەگەر دیقەت بن لێرە بۆ ئێرە تەنها R2 دیار نییە، چکە R1 لێکدانی سەفر یەکەین لە هاوکێشەکەیە نامێنێت. بۆیە ئێمە ئێرە بەشمان کرد بە تەوەری خولانە، بۆی ئەم R1-ەکە نامێنێت. ئەو کاتەها یەک نەزانراوماوەتەوە بە ئاسانی توانین R2 بدۆزینەوە. نرخی R2 بەم شێوازە ئەدۆزینەوە. ژمارەکان لێرە کۆکەینەوە. R2 ئەم چواردەی کە لەگەڵ یەتی یەت بۆ ژێری کەرتەکە، ناتوانین بڵێ هەردوو لە هاوکێشەکە دابەشی چواردە هەمان شتەکات. بڕی R2 کردیە 2.07 لێکدانی دەتوان 5 نیوتن. ئێستا ئەم نرخی R2-ە ئەبین لە هاوکێشەی یەکەم دانین، بەتانانی نرخی R2 لە هاوکێشەی یەکەمە. ئێستا ئەگەر نرخی R2-مان هەبوو ئەتوانین R1 بدۆزینەوە. ئەمە بەرە بۆ ئەو دیو، ئەمە نرخی R2 بچێتە ئەو دیو، ئەبێ بە نێگەتیڤ کرداری لێدەرکردن لە بینی ئەم دوانەیان ڕووایەت، ئەکاتە 2.26 لێکدانی دەتوان 5 نیوتن. کەواتە R1 کردیە 2.26 لێکدانی دەتوان 5 نیوتن. ئەوە هێزی با بڵێن هەر یەکێک لە دوو ڕاگرەکە دۆزرایەوە کە بریتین لە R1 و R2 لە پرسیارەکە. لە هەمان ڕاهێنان پرسیاری دووەم شیکارەکەین لە کتێبەکەیە، ئافەن ببوورن لە مەنزەمەکەیە، ئەتوانم پرسیارە بدۆزنەوە لە لاپەڕا 11. پرسیارەکە ئەڵێت کارگوزارێکی پاکردنەوەی شوشە کێشەکەی 700 نیوتنە. ئەمە چەند ساڵێک لە وزاری ئەم پرسیارە هاتووەتەوە، یان هاوشێوەی ئەمە تەنها کێشەکان گۆڕانیان بەسەرە هاتووە. کارگوزارەکە کێشەکەی 700 نیوتنە لەسەر لەوحێکی هاوچە شنوەستاوە کە کێشەکەی 200 نیوتنە، کەواتەمەش کێشی لەوحەکەیە کە 200 نیوتنە، و درێژی لەوحەکە پێوتوین 3 مترە. دیقەت بن ئەمە لەوحەکەیە، درێژەکەی لەم سەر بۆ ئەوسەر 3 مترە، و ئەم کارگوزارە کێشەکەی 700 نیوتنە. توێتی لە یەکێک لە سەرەکانەوە کارگوزارەکە وەستاوە کە ئێمە خستومانەتە لای ڕاستەوە، لەوانەیە لە منزەمەکەی تۆ لێرە داینابێت، ئاساییە. بەڵام لە پرسیاری وزاری ئەگەر بێتەوە پێتەڵە لای ڕاست یان لای چەپ وەستاوە.
واشتوانین بڵێ پێ لێرەیە داوای چی لێکردوین ئەڵێ هێزی کردژی هەرێکی دوو پەتە دۆزەرۆکە ئەم لەوحەی پێ هەڵواسراوە. لێرەیە کێشی لەوحەکەشی یا بوو پێوان 200 نیوتنەوەتوان لە ناوەڕاستەوە وێنەیە کێشین. ئەگەر ئەمە 3 مەتر بێ هەمووی کاتە لێرە بۆ ئێرە 1 مەتر و نیوە، لێرەش بۆ ئێرە 1 مەتر و نیوە، و ئێرە تا ئێرە 1 مەترەش کەوتێتی ئەم کارگوزارە لە دووری 1 مەتر وەستاوە لە یەکێک لە سەرەکانی لەوحەکەوە. پرسیارەکە بەم شێوازە دەستکەین بە شیکارکردنی ئێمە وتوان دوو مەرجی هاوسەنگبوونمان هەیە جێبەجێیەکەین بەسەر ئەم کارگوزارەیە، با بڵێن کە لەسەر لەوحەکەیە. مەرجی یەکەم بڵێن بەرنجامی هێزەکان لەسەر تەوەری ئەبێ یەکسانی بە سەفر سەرەتا تەوەری ئێکس، هیچ هێزێکمان نیە لەسەر تەوەری ئێکس، بەڵام ئەو هێزانەی کە لەسەر تەوەری واین کۆمەڵێک هێزمان هەیە لەسەر تەوەری وای، ئەوانش بەرنجامەکان دۆزینەوە. چەند هێز بۆ سەرەوەن؟ لەسەر تەوەری وای دوو هێزمان هەیە، FT1 و FT2، هێزی کرژی پەتەکان هەردووشیان بۆ سەرەوەن. ئەوانەی کە بۆ خوارەوەن بریتین لە کێشی لەوحەکە کە 200ەیە و کێشی کارگوزارەکە کە 700ە. ئەم دوانە دیشقات بن نیشانی سالبان بە دانچ کارڕاستەکانی بۆ خوارەوە و ئەتوانین ببینێ ئەو دیو هەڵکێشەکەشەوە. ئێستاش ئەگەر دیقەت بن ئەمە ئەتوانی بڵێن FT1 و FT2 بریتیە لە بە ئەو هێزانەی ئاراستەکانیان بۆ سەرەوەیە یەکسانە بۆ هێزانەی کە ئاراستەکانیان بۆ خوارەوەیە. 200 لەگەڵ 700 کوی کەرەوە ئەکاتە 900. ئەمە ناوانیم هەڵکێشەی یەکەم چکە لەمە زیاتر ئیشی تیا ناکرێ. مەرجی دووەم لەسەر تەنەکەمانە جێبەجێ ئەکەین، مەرجی هاوسەنگبوونی دووەم بەم شێوازە ئەڵێین خاڵێک دیارێکین بۆ تەوەری خولانەوە. ئێمە ئەم خاڵی لای ڕاستمان کردو بە تەوەری خولانەوە لای ڕاست بەم شێوازە. بە نسبەتی تەوەری خولانەوە ئێمە وتمان بۆ دیاریکردنی تەوەری خولانەوە کە دیاریت کرد ئەتوانی لەسەر وێنەکە باسکی خولانەوەی هەر هێزێک دیاری بکەیت. بۆ نمونە بە نسبەتی کێشی کەسەکە کە 700 نیوتنە باسکی خولانەوەکە 1 مەترە، بە نسبەتی کێشی پردەکەوە کە لە ناوەڕاستایە ناوەڕاستی سێ بریتی لە 1 و نیو کاتە لێرە بۆ ئێرە 1 مەتر و نیوە، و بە نسبەت FT1ەوە کە لەم سەری پردەکەیە بریتی عفوان لەم سەرەوەی لەوحەکەیە، ئەوە ئەڵێین درێژی باسکی خولانەوە کە بە نسبەتی ئەوە بریتی لە 3 مەتر. و باسکی هەرێکی لەم هێزانە با عفوان زەبری هەر هێزێکیان دیاری بکەن، ئایا بزانین زەبرەکانیان پۆزەتیفن یان نێگەتیفن. بە نسبەتی 700 نیوتن لەگەڵ 200 نیوتن ئەم دوانە کە کێشیوە با بڵێن لەوحەکەن، ئەگەر دیقەت بن ئەم دوانە هەردووکیان ئەیانەوێ لەوحەکە بە پێچەوانەی میلی کاتژمێر بخولێننەوە، بۆی ئەڵێن زەبری ئەم دوانە نێگەتیڤە و زەبری FT1 کە ئێوە بە ئاراستەی میلی کاتژمێر لەوحەکە بخولێنێتەوە ئەڵێین ئەو نێگەتیڤە، کەواتە زەبری ئەم دوانە پۆزەتیڤ و زەبری ئەمە نێگەتیڤ. واشتانی بڵێ زەبری FT1 یەکسانە بە زەبری ئەم دوو تەنەی کە هەمانە. F1 D1 یەکسانە بە FD، ئەمە هەرێکی لە زەبرەکانە بڕەکانیان. بە نسبەتی FT1ەوە وتوان بریتیە لە 3 مەتر باسکی خولانەوەکەی، کەواتە FT1 لێکدانی 3ەکەین و 200 لێکدانی 1.5ەکەین زائدەن 700یش لێکدانی 1ەکەین. پاشان ئەم دوو ژمارەی لێکدانەکە ئەمە ئەکاتە 300، ئەمەش 700 بە هەمان شێوە 300 لەگەڵ 700 ئەکاتە 1000. 1000 ئەم سێ ئەتوانین بڵێن هەر لە هەرکێشەکە دابەشی سێ ئەکاتە 333.33 بەو شێوازە دەرەچێت. ئەمە FT1 مان دۆزیەوە. بۆ دۆزینەوەی FT2 ئەبین لە هەڵکێشەی یەکەممان دایانینەوە. هەڵکێشەی یەکەممان بریتی بوو لە چی؟ FT1 زائدەن FT2 کرد یەکسان بوو بە 900. ئێستا 33 زائدەن FT2 یەکسانە بە 900. FT2 ئەگەر بمانێ بدۆزینەوە بەم شێوازە ئایدۆزینەوە، ئەم ژمارەی بابچێ بودیەوە بە سالب 900 لێ دەرکردنی 33 عفوان 333 ئەکاتە 567 نیوتن. ئەوە بریتی بوو لە دۆزینەوەی نرخی هەرێکێک لە هێزی کرژی لە لایەکانی پەتەکە. واشتوانی تۆ بە بێ وێنە کێشان ئەو ڕێگە خێرایە بەکاربهێنیت بۆ شیکاری پرسیارەکە. ئەتوانی بڵێ FD لایە سووکەکە، یعنی ئەو لایکە با بڵین کارگوزارەکەی لێ نییە، ئەو پێترێ لایە سووکەکە، ئەو لایەشی کە کارگوزارەکەی لێوەستاوە پێترێ لایە قورسەکە، کێشی کارگوزارەکە دابەشی درێژی لەوح و کێشی لەوحەکە دابەشی دوو. بەم شێوازە ئەتوانی پرسیارەکە شیکار بکەی. کێشی کارگوزارەکە 700 بوو دابەشی 3 چونکە درێژی لەوحەکە 3ەیە، کێشی لەوحەکەش 200 نیوتن بوو دابەشی دوو دیقەت بن ئەکاتە 333.33 بۆ شێوازە دەرەچێت.
بە نسبەتی لایە قورسەکەشەوە هفتی بۆ لایە قورسەکە ئەو لایکە کارگوزارەکەی لێوەستاوە ئەکاتە FG گشتی ینی هەموو ئەو کێشانی کە بۆ خوارەوەن ئێستا لەم پرسیارەیە FG گشتی ئەکاتە 200 زائدن 600 یعنی ئەکاتە 900 لێ دەرکردنی FT لایە سوکەکە FT لایە سوکەکە لێرە دۆزیمانەوە لە خطوە یەکەم کە بریتی لە 333 کاتە 900 لێ دەرکردنی 333.3 ئەکاتە 566.7 بە نزیکی ئەکاتەوە 567 وەکو لێرەیە شیکارمان کردووە. دوای پرسیارەکانی کتێبەکەت شیکار کرد ئەتوانیت ئەم پرسیارەش وەکو ڕاهێنانێک بۆی بزانین لە بابەتەکان تا چۆن ڕادەیەک تێگەیشتویت ئەم پرسیارە وەکو پرسیارێک ئەتوانی شیکاری بکەیت. پرسیارێکی معقولە ناڵێن پرسیاری ئاوایەتەوە لە وزاری بەڵام ئەم پرسیارە بتوانین شیکارکە ئیتر کێشەت نابێت لە پرسیارەکانی بابەتی هاوسەنگبوونە. هیوادارم سوودی هەبوو بێت و هەر سەرکەوت و سەرفراز بن. هاوڕێکانتان بانگێشت بکەن بۆ ئەوەی کە ئەوانیش بیبین و سوود لە وانەکان ببینن. هەر سەرکەوتوو.